ئایا کریستیانەکانی کوردستان کێن و مێژووی و ئاینە، ئاینی مەسیحی لە کوردستاندا چۆنە؟ لەگەڵمان بن بۆ قسەکردن لەسەر ئەم بابەتە تایبەتە. لە هەندێک لە شارەکانی کوردستاندا گەڕەکێکی کریستیان و هەندێک جار کڵێسایەکیش هاوشێوەی ئەم کڵێسایی شاری سلێمانی کڵێسایەک هەیە. لە هەندێک لە شارەکاندا ژمارەی ئەوان زیاتریشە، بەڵام بۆ زۆر کەس ناسنامەی ئەوان هەمیشە جێی پرسیار بووە، بە شێوەیەک تەنانەت بۆ کریستیانەکان و خەڵکیش ڕوون نییە کە ئایا ئەوان کێن. ئێمە لەم بەرنامەیەدا ئەمڕۆ هەوڵ دەدەین هەنگاو بە هەنگاو وەڵامی ئەو پرسیارە بدەینەوە کە ئایا کریستیانەکان کێن و پەیوەندی ئەم ئاینە بە کوردەوە چییە؟ پێش ئەوەی قسە لەسەر خەڵکە کریستیانەکانی کوردستان بکەین، دەبێت سەرەتا لە ئایینەکە و چۆنێتی بڵاوبوونەوەی بگەین. ئایینی کریستیان لەلایەن پێغەمبەرێکەوە بڵاوکرایەوە بە ناوی عیسا. ئەم پێغەمبەرە بە ڕەگەز جوو بوو. لە ڕووی داب و نەریتیشەوە پێغەمبەر عیسا پابەند بوو بە ڕێسا ئایینییەکانی جووەوە و زۆربەی سەرچاوەکان لەسەرەوە کۆکن کە لەو ڕێسایانە لای نەداوە. بەو جۆرە حەزرەتی عیسا پابەند بوو بە پەرتووکی جووەکان کە بە تەورات ناودەبرێت. ئەو تا لە ژیاندا بوو هیچ پەرتووکێکی نەنووسی و لەسەر تەورات و پەرتووکە ئاینیەکانی پێش خۆی ڕۆیشت. بەڵام دژی چینی دەسەڵاتداری ئاینی بوو. دواتر دەست و پێوەندەکانی چوار پەرتووکیان لەسەر ژیان و قسەکانی نووسی کە ئەمڕۆ بە ئنجیل دەناسرێت. لەبەرئەوە چوار جۆر ئنجیل هەیە، مەتی، لۆقا، مارک و یۆحەننا. ئەمانە لە ڕووی بناغەوە یەکن، بەڵام جیاوازیش لە نێوانیاندا هەیە. کریسیانەکان بڕوایان بە پەرتووکی جووەکان هەیە کە ئەوان بە ئینجیلی سەردەمی کۆن دەیانناسن و ئەوەی دوای کۆچی دوایی عیساش کە زیاتر ژیانی عیسا و وتەکانیەتی بە ئینجیلی نوێ دەناسرێت. ئەمە سەرەتایەک بوو سەبارەت چۆنێتی سەرهەڵدانی ئاینەکە و پەرتووکەکانی ئەم ئاینە کە دوانی سەرەکین، یەکێکیان ئنجیلی سەردەمی دێرین و ئەوەی تریان سەردەمی نوێ. دیارە کریستیانەکان پەرتووکی ئاینی تریشیان هەیە، بەڵام ئەو دوو بەشە سەرەکین و گرنگترینن بۆ ئەم ئاینە. لەبەر گرنگی کوردستان لە سەردەمی سەرەتای سەرهەڵدانی ئاینەکە، هەر لە سەرەتاوە ئەم ئاینە بە کوردستاندا بڵاوکرایەوە. لە دوای لە خاچدانی حەزرەتی عیسا و کۆچی دوایی، هەندێک لە هاوەڵانی دەستیان کرد بە بڵاوکردنەوەی ئاینەکە. ئەو سەردەمەی کە حەزرەتی عیسا کۆچی دوایی کرد، کوردستان لەو پەڕی دەسەڵاتیدا بوو. ئەو کات هەزەبانیەکان حوکمڕان بوون و دەسەڵاتیان هەتاوەکو ئیسرائیل دەگەیشت. ئەم بنەماڵەیە لە سەدەی یەکەمدا کۆشکیان لە ناو شاری قودس یان ئۆرشەلیم دروست کردبوو. بۆیە هەر پاش ماوەیەک چەند کەسایەتیەکی کریستیان ڕوویان کردە کوردستان بە مەبەستی بڵاوکردنەوەی ئاینەکە. کەسایەتیەکان زۆرن و لە سەردەمی جیاوازدا هاتوون. من لەم بەرنامەیەدا ئاماژە بە سیانیان دەکەم کە کۆنترینن و لە سەدەی یەکەمی زاینیدا هاتوونەتە کوردستان. یەکەمیان حەزرەتی تادوێس کە بە جودێش ناسراو بوو. ئەو یەکێک بووە لە 12 هاوەڵانی حەزرەتی عیسا و بەپێی سەرچاوە کریستیانەکان ئەو هاتۆتە کوردستان و ئەرمینیا. سەرەتا ئەو هەوڵی بڵاوکردنەوەی ئاینەکەی لە شاری ڕەها یاخود ئورفە داوە. دواتر چووەتە بەشەکانی تری کوردستان و دەبێتە شەهیدی ئاینەکە. ئەمڕۆ کڵێسایەکی مێژوویی لە ڕۆژهەڵاتی کوردستان بە ناوی ئەو کەسایەتییە گرنگەی ئاینی کریستیانەوە هەیە بە ناوی کڵێسای حەزرەتی تادیۆس لە ناوچەی چاڵدێران لە ڕۆژهەڵاتی کوردستان. هەندێک سەرچاوە دەڵێن کە کڵێساکە لە سەدەی یەکەمدا دروست کراوە و بەڵام دواتر لە سەدەی چوارهەمدا نۆژەن کراوەتەوە. ئەمە وا دەکات کە بیکاتە یەکێک لە کۆنترین. کڵێساکانی جیهان. دووهەم کەسێکە بە ناوی حەزرەتی مارعەدای یان تادیۆسی ڕەها ئورفە. ئەویش بە هەمان شێوە لە سەدەی یەکەمدا هاتۆتە کوردستان. بەپێی هەندێک سەرچاوەی کریستیان ئەو بە یەکێک لە 72 دەست و پێوەندەکانی حەزرەتی عیسا دادەنرێت. سەرچاوەکان پێیان وایە کە ئەو توانیوێتی بناغەی ئایینی کریستیانی لە ناوچەکەدا دابنێت. دواتر حەزرەتی عەدای شاگردێکی نارد بۆ شارەکانی تری کوردستان بە ناوی مارماری. مارماری لە سەدەی یەکەمدا هاتۆتە کوردستان و ئەویش هەوڵی بڵاوکردنەوەی ئایینەکەی داوە بە تایبەت لە باشووری کوردستاندا و هەوڵەکانی بوون بەهۆی دانانی بناغەی ئایینەکە لە ناوچەی هەولێر و کەرکوک و دەوروبەریدا. وەک بینیمان هەر لە سەرەتاوە بەهۆی گرینگی کوردستان لەو سەردەمەدا هەوڵی بڵاوکردنەوەی ئاینەکەی تێدا دراوە بە شێوەیەک کە یەکێک لە دوانزە هاوەڵانی حەزرەتی عیسا خۆی دێتە کوردستان و دواتریش بۆ ئاینەکەی شەهید دەکرێت. ئەمڕۆ کڵێسایەک بە ناوی ئەو کەسایەتیەوە لە کوردستان هەیە. ئەو کاتەی کە ئەمان دەهاتن ئایینەکەیان لە کوردستان بڵاو دەکردەوە، ئێشتا زۆربەی ئەوروپا ئایینی کریستیانیتی پێ نەگەیشتبوو. ئەم کەسایەتیانە هەر کەسە و چیرۆکی بڵاوکردنەوەی ئایینەکەی لە پەرتووکێکدا نووسیوە و هەندێ لە پەرتووکەکانیش ماون. یەکێک لەو پەرتووکانەی کە بایەخی تایبەتی هەیە لەلایەن کەسایەتیەکی نووسراوە بە ناوی حەزرەتی مارماری. گرنگی ئەم پەرتووکە لەوەدایە کە هەندێک زانیاری ورد دەدات لەسەر شارەکانی کوردستان، لەبەرئەوەی حەزرەتی مارماری خۆی دەچێتە شاری ڕوها یاخود ئورفە و دواتر دێتە هەولێر و کەرکوک و چەند شوێنێکی تریش. پەرتووکێکی دێرین لەسەر هەوڵەکانی مارماری بۆ بڵاوکردنەوەی ئایینەکە نووسراوە. ئەم پەرتووکە هەرچەندە باسی ڕووداوەکانی سەدەی یەکەمی زایینی دەکات و بە ناوی مارمارییەوە نووسراوە، بەڵام زۆرینەی توێژەران پێیان وایە کە لە نێوان سەدەی پێنجەم تا حەوتەم نووسراوە، واتە لە نێوان سەردەمی پێش ئیسلام و سەرەتای ئیسلامدا نووسراوە. بەپێی پەرتووکەکە، سەرەتا حەزرەتی عەدای فەرمان دەدات بە مارماری کە گەشتەکەی دەست پێ بکات. مارماری کۆمەڵێک شاگردی لەگەڵە و سەرەتا لە شاری ڕەهاوە دەست پێ دەکات و دەچێتە نوسەیبین لە باکووری کوردستان و دواتر کەسێک دەنێرێت بۆ ناوچەی جزیرە و بۆتان و بە ناوچە کوردیەکانی تردا دەگەڕێن ئەمجا ڕوو دەکەنە هەولێر. بەپێی دەقەکە، لەوێ پاشای هەولێر تووشی نەخۆشییەک بووە کە ئەو بە نەخۆشی شێری حەزە ناوی دەهێنێت، کە ئەمڕۆش بە گوندی عەزە یاخود حەزە دەناسرێت لە نزیک هەولێرە. ئەو سەردەمە ناوچەی هەولێر شێری تێدا بووە و نەخۆشیش بە ناوی شێرەوە هەبووە. مارماری وەک زۆربەی پیاوە ئاینیەکانی ئەو سەردەمە، موعجیزەی ئاینەکەی باس دەکات کە چۆن بە پشتبەستن بە حەزرەتی عیسا خەڵکی لە نەخۆشی چاک کردۆتەوە و لە ئەنجامدا خەڵک بڕوایان پێ هێناوە و بوون بە کریستیان. یەکێک لەو شتانەی کە مایەی سەرنجە، منداڵی سەرکردەیەکی سەربازی دیوەخانی پادشا ناوی بە قاردەوەی تۆمار کراوە کە شێوەی ناوی کوردەی کوردییە بە زمانی ئارامی. واتە بەڵگەنامەکە ناوی منداڵێک بە کوردە تۆمار دەکات لەو سەردەمەدا. دیارە ئەوە جێی سەرسوڕمان نییە لەبەرئەوەی کە ناوی کوردییە بۆ کچیش لە سەردەمی ساسانیدا هەبووە. هەروەها شتێکی تر کە زۆر گرنگە و لە پەرتووکەکەدا دەکەوێتە ڕوو ئەوەیە کە ئاینی ئێزدی ئاینێکی دێرینە. بەپێی دەقەکە مارماری شەو خەو بە حەزرەتی عیساوە دەبینێت کە داوای لێدەکات تۆمای شاگردی بنێرێت بۆ ناو ئێزدیەکان کە ئەو بە خاکی داسن و زۆزان ناویان دەهێنێت کە ڕێک ناوی هۆزێکی گەورەی ئێزدیەکان بووە و هەروەها ناوچەیەکیش بووە لەوێ کە سەرچاوە ئیسلامیەکان ئاماژەیان پێداوە و زۆرجار ئێزدیەکان بە داسنیش ناوهاتوون. مارماری دەڵێت ئەوان ئاو دەپەرستن و مناڵەکانیان بەناو ئاگردا بازیان داوە. دابونەریتی بازدان بەناو ئاگردا هەتاوەکو ئەمڕۆ لە نەورۆزدا لەناو کورددا بەدی دەکرێت. هەروەها کانیە پیرۆزەکە ئەمڕۆش لەناو ئێزدییەکانماندا بە کانی سپی لە لالش ناسراوە و هەرماوە و خەڵک بە پیرۆز دایدەنێن. کە ئەوە دروستی بەڵگەنامەکە دەخاتە ڕوو. هەروەها ناوچەی زۆزان کە دواتریش لە سەرچاوە ئیسلامیەکاندا ئاماشەی پێ دەکەن، ناوەکەی ئەو کات هەر کوردی بووە. دواتر تۆما دەچێت بەرەو ڕۆژهەڵاتی کوردستان و ئەرمینیا و ئەمجا بەرەو ناوچەکانی سەرپێڵی زەهاو و لە شوێنێک بۆ ئایینەکەی لەوێ شەهید دەکرێت. بەڵام مارماری خۆی بەردەوام دەبێت و دەچێتە گوێر لە نزیک هەولێر کە ئەمڕۆش ناوەکەی وەک خۆی ماوە. ئەمجا ناوی گوندی گەڵاڵە دەهێنێت لە ناوچەی چۆمان و پاش ئەوە دەچنە ناوچەی گەرمیان و لەوێش هەمان هەوڵ دەدەن. ئەوەی گرنگە لەم بابەتەدا ئەوەیە کە ناوە کوردییەکانی وەک زۆزان و کوردە ئەو سەردەمەش هەبوون، جگە لەوەی کە دەسێلمێنێت ئێزدییەکان و ناوە دێرینەکەیان داسنی ئەو کاتەش هەر هەبووە و هەروەها دێرینی ئایینی کریستیانیش لە ناو کورددا دەخاتە ڕوو. کریستیانەکان بەڵگەی زۆریان بۆ بەجێهێشتووین و هەر یەک لەم بەڵگانە ئاماژە بە سەردەم و ناوچەی جیاوازی کوردستان دەکەن کە تا ڕادەیەک لە زۆربەمان شاراوەن و پێیان نائاشنا نین و هەندێک لەم بەڵگەنامانە ئەوە دووپات دەکەنەوە کە خەڵکەکە کورد بوون و بە کوردیش دواون. دواتر چەند شوێنێ لە کوردستان دەبێت بە ناوەندی ئاینەکە، لەوانە شاری ڕوها یاخود ئورفە لە باکووری کوردستان و نوسەیبین و هەولێر و کەرکووک و شارەزوور و سەرپێڵی زەهاو کە لە سەرچاوە کریستیانەکاندا بە بێت مەددا دەناسرا یاخود شوێنی مات. ئەم ناوەندە ئاینیانە چەندین کەسایەتی جیهانیان هێناوەتە کایەوە و و سەدان پەرتووکیان تێدا نووسراوە. یەکێک لەو پەرتووکە گرنگانە پەرتووکی کرۆنۆلۆجی هەولێرە. ئەم پەرتووکە لە بنەچەدا بە زمانی ئارامی نووسراوە، بەڵام وەرگێڕراوە بۆ زمانی ئینگلیزی. پەرتووکەکە بە مەبەستی گێڕانەوەی مێژووی کڵێساکانی هەولێر نووسراوە کە لە سەدەی یەکەمەوە ئاماژەیان پێدەکات. یەکەم قەشەی هەولێر لە سەدەی یەکەمدا ناوی بە پاکیزە هاتووە کە کوڕی پیاوێکی هەژار بووە بە ناوی بێری. دواتر پەرتووکەکە قۆناغ بە قۆناغ مێژووی کڵێسای هەولێر دەگێڕێتەوە، هەموو ئەو ڕووداوانەش دەخاتە ڕوو. کە ئەو کات کاریگەری لەسەر کڵێسا هەبووە. ئەم پەرتووکە مێژووی کڵێساکانی کریستیان لە هەولێردا لە سەرەتاوە هەتاوەکو ساڵی 544 دەگێڕێتەوە. لە هەمان کاتدا پەیوەندییەکی گرنگی نێوان کڵێساکانی کوردستان دەخاتە ڕوو. هەندێک دەقی کوردیش لە ئاینەکە بەجێ ماوە، یەکێکیان بۆ مێژووی کورد زۆر گرنگە، لەبەرئەوەی کە دەیسەلمێنێت زمانی مادی زمانی کوردیە. دەقەکە نزاکردنێکی ئاینی کریستیانیە کە بە حەوت زمانە و لە نێوان ساڵی 1430 بۆ 1446 ی زاینی نووسراوە. بەڵام لە بنەچەدا دەقەکە لە سەرچاوەیەکی کۆنترەوە کۆپی کراوە، واتە مێژووەکەی کۆنترە. یەکێک لەو نزایانەی کە تۆمار کراوە لەسەری نووسراوە کە نزاکە بە زمانی مادیە. دەقی نزاکە ئەمەی لەسەر نووسراوە. پاکش خودێ، پاکش زام، پاکش ڤە مەرگ کۆی هاتی خاچێ ئسکرمە ڕەحمەت. واتە، خودای پاک، خودای بەهێز، پاکژی نەمر، کە لەبەر ئێمە لە خاچ درایت، بەزەییەکت پێماندا بێتەوە. واتە دەقێک کە بە زمانی مادی دانراوە، کوردییەکە کە کوردێکی ئەمڕۆ لێی تێدەگات. بەو جۆرە دەردەکەوێت کە لە کڵێساکاندا زمانی کوردی بە زمانی مادی لە قەڵەم دراوە. دەقی تری کوردیش لە ئایینەکە بەجێ ماون کە لە سەردەمی جیاوازدا نووسراون. ئەم بەڵگەنامانە ئەوەمان بۆ دەخەنە ڕوو کە ئاینی کریسیان ئاینێکی گرنگی خەڵکی کوردستان بوو و پەیڕەوانێکی زۆری هەبووە بە شێوەیەک کە چەندین مەسەب لە ئاینەکە لە کوردستاندا دروست بووە. بەڵام بێ ئەومان بیر نەچێت کە زمانی ئاینەکە ئاینی کریسیان زمانی ئارامی بووە. لەبەرەوە زۆر جار و کەسانی کە هاتوونەتە سەر ئاینەکە ناوی خۆیان کردووە بە ناوێکی ئارامی. ئەمە زۆر جار هەڵە تێگەیشتن دروست دەکات لەسەر ناسنامەی خەڵکەکە. بەڵام هەندێک سەرچاوە و نمونە هەن کە ئەو بابەتەمان بۆ ڕوونتر و ئاسانتر دەکەن. پرۆسەی بە کریستیانکردنی ناوچەکان هەندێک جار لە شوێنە بچووکەکاندا بە ڕوونی دەردەکەوێت. ئەمڕۆ شارۆچکەیەک هەیە کە سەر بە موسڵە بە ناوی بەتنایە. بەپێی سەرچاوە کریستیانە کلدانییەکان خۆیان، شارۆچکەکە لە بنەچەدا خەڵکەکەی کوردی ئێزیدی بووە. هەر بۆیە ناوی دێرینی بریتییە بووە لە بێدمەدایە کە بە زمانی ئارامی واتە شوێنی ماد. ناوەکە لەگەڵ تێپەڕبوونی کاتدا گۆڕاوە و بووە بە بەتنایە. ئەمە لێکدانەوەی ئەم بەرنامەیە نییە بۆ ناوەکە، بەڵکو هی سەرچاوە کریستیانەکانە. دەشێت ناوەکە خۆی کوردیان یا مادیان بووبێت و دواتر بە نیوەیی وەرگێڕرابێت و کرابێت بە بێدمەدا و دواتریش بەتنایە. لەوێ کەسێک بە ناوی ئیبراهیم مادی لە نێوان کۆتایی سەدەی شەشەم و سەرەتای سەدەی حەوتەم، واتە پێش ئیسلام خەڵکەکەی کردووە بە کریستیان. ئەمڕۆش هێشتا کڵێساکەی ئیبراهیم مادی لەوێ ماوە. ئەگەر ئەمڕۆ لە خەڵکەکەی بپرسیت، ئەوا بێ گومان هەموویان خۆیان بە کلدانی دادەنێن، بەڵام بە پێی بەڵگەنامەی کلدانیەکان خۆیان، ئەوە مێژووی شارۆچکەکەیە. بەو جۆرە لەگەڵ تێپەڕبوونی کاتدا ئەوانەی کە چوونەتە سەر ئاینەکە، وازیان لە زمانی خۆیان هێناوە و بە ئارامی یان بە کلدانی قسەیان کردووە و ئەمڕۆ خۆیان بە کلدانی دەناسێنن. بەڵام خۆیان کورد بوون و لەگەڵ گۆڕینی ئاینەکەدا ناسنامەی خۆشیان گۆڕیوە. سەرڕایەوە هەندێک لە کریستیانەکان هەردوو زمانەکەیان هێشتۆتەوە. شارۆچکەی بەتنایە نموونەیەکی ڕوونە کە چۆن خەڵکەکەی لە بنەچەدا ئێزیدی کورد بوون و لەگەڵ تێپەڕبوونی کاتدا ناسنامەیان گۆڕاوە و ئەمڕۆ خۆیان بە کلدانی کریستیان دەناسێن، بەڵام لە بنەچەدا خۆیان کریستیانی کوردن. ئەم ئایینە ڕۆژ بە ڕۆژ ڕووی لە فراوانی بوو، وەکو پێشتریش ئاماژەمان پێکرد، چەند مەزهەبێ لە ئایینەکە لە کوردستاندا دروست بوو، دوو لەو مەزهەبانە مەزهەبی یەعقویبی و مەزهەبی نەستۆری بوو. سەرچاوە ئیسلامیەکان ئاماژەیان بە کریستیانە کوردەکان کردووە. نزیکی 1100 ساڵ لەمەوبەر مەسعودی لە ئاماژە بە بەشە جیاوازەکانی کورددا دەڵێت، تیایاندا یەعقوبیە و هەیانە جۆزقانیە و ئەوانە کریستیانن، شوێنی ژیانیان لە دوای ناوچەی موسڵ و شاخی جودیە. هەروەها سوپای عەباسی بە سەرکردایەتی مەسروری بەڵخی لە ساڵی 872 ی زاینیدا شەڕ لەگەڵ کوردە یەعقوبیەکان دەکات، واتە نزیکی 1200 ساڵ لەمەوبەر ناوی کریستیانە یەعقوبیە کوردەکان هاتووە. جگە لە مەزهەبی یەعقوبی، مەزهەبی نەستۆریش لە ناو کوردا باو بووە، بەڵام پێدەچێت کە مەزهەبی یەعقوبی زیاتر زاڵ بووبێت. هەندێک مەزهەبی تری وەک جۆزقانی و شاریگانی و مەزهەبی تریش هەبوون، بەڵام یەعقوبی و نەستۆری لەمەڕ کورد زیاتر ئاماژەیان پێکراوە. مەزهەبی یەعقوبی لەلایەن یەعقوبی بەرادیەوە دامەزرا کە لە ساڵی 500 لە باکووری کوردستان لە نزیک شاری ڕا یاخود ئورفە لەدایک بووە. واتە مەزهەبەکەش لە کوردستان دروست بووە و زۆربەی پەیڕەوانیشی کورد بوون یان خەڵکی کوردستان بوون. یەکێک لە تایبەتمەندیەکانی ئەم مەزهەبە لایەنە عیرفانیەکەی بووە. ئەوان زۆر جەختیان کردۆتەوە لەسەر یەکبوون لەگەڵ خودا و وێناکردنی خودا بە عەشق و ڕۆشنایی و کوشتنی نەفس و ڕۆژووگرتن بە ئامانجی پاکبوونەوەی ڕۆح و خەڵوەتگەری و لایەنی تری هاوشێوە. نووسینەکانی ئیسحاقی نەینەوایی سەدەی حەوتەم، یۆحەنای دەلەیسێی سەدەی هەشتەمی زاینی و خێنیاسی گەرمیانی سەدەی شەشەم نموونەی ڕوانگەی مەزهەبی یەعقوبی کوردین کە لایەنی عیرفانی باڵی بەسەردا کێشاون. واتە نەریتی عیرفانی کوردی سەردەمی ئیسلام بنەچەیەکی قووڵ و دێرینی هەیە کە لە زۆربەی ناوچەکانی کوردستاندا ڕەگ و ڕیشەیەکی دێرینتری هەبووە. بەو شێوەیە ئایینەکە بە شێوەیەکی بەرچاو لە کوردستاندا بڵاو بووبوو و مشتومڕ لە نێوان پەیڕەوانیدا دروست بووبوو و چەند ڕێچکێک هاتبووە کایەوە. ئەم کڵێسانە چەندین کەسایەتی جیهانیان هێنابووە کایەوە. بەسەرکردنەوەی ئەم کەسایەتیانە پێویستی بە چەند پەرتووکێک هەیە. ئێمە لەم بەرنامەیەدا ئاماژە بە چەندانێکیان دەکەین. یەکێک لەو کەسایەتیانە خێنیاسە. ئەم کەسایەتیە لە نزیکی ساڵی 440 زاینیدا لە گەرمیان واتە 1600 ساڵ لەمەوبەر لە گوندی تەهاڵ لەدایک دەبێت. دواتر لەگەڵ دایک و باوکی دەچێتە شاری ڕا یاخود ئورفە و لەوێ زیاتر دەخوێنێت و دەبێتە قەشەیەکی گەورە. دوای مانەوەی لەوێ، خێنیاس ناوە ڕۆمییە ئاینیەکەی دەبێتە فیلینۆسی مابوک یاخود مونبیج، بە ناوی شاری مابوک یاخود مونبجی ڕۆژئاوای کوردستانەوە. وەک زۆر لە کوردە کریستیانەکان، خێنیاس لەسەر مەزهەبی یەعقوبی دەبێت. مەزهەبی ئەو لەگەڵ ئەوانەی ڕۆمدا یەک ناگرێتەوە، لەبەرئەوە خێنیاس لەلایەن ئەوانەوە بە لادەر لە دین دادەنرێت و دواتر دوور دەخرێتەوە بۆ وڵاتی بولگاریای ئەمڕۆ و بە دەستبەسەری تا کۆتایی ژیانی لەوێ دەمێنێتەوە. خێنیاس بە پیرمەندێکی کریستیان دادەنرێت و چەندین بەرهەمی گرنگی ئایینی لێ بەجێ ماوە. هەتاوەکو ئەمڕۆش بەردەوام لێکۆڵینەوەی نوێ لەسەر کارەکانی دەکرێت و بە زمانی ئینگلیزی چەندین پەرتووک و لێکۆڵینەوەی لەسەرە. جگە لە خێنیاس، کەسایەتییەکی گرنگی تر هەیە کە ناوی سەبر عیشۆیە و سەبر یەشوعیشی پێ دەڵێن کە شێوەی گۆکردنی ناوی عیسایە. ئەم زاتە لە ساڵی 524 لە ناوچەی شارەزوور لە گوندی پیرۆزاوا لەدایک بووە. ژیانی ئەم کەسایەتیەش بەشێک لە مێژووی دەفرەکە دەخاتە ڕوو. سەبر یەشوع کوڕە شوان بووە و خۆشی لە هەرزەکاریدا شوان دەبێت و دواتر دەبێت بە ڕەبەن لە کڵێساکان و چەند ساڵێک سەرقاڵی خوێندنی ئاینی دەبێت. ئەمجا دەچێتە باکووری کوردستان بۆ ناوچەی نوسەیبین هەتاوەکو زیاتر لە ئاینی کریستیاندا قووڵ بێتەوە. لەوێ چەند ساڵێک دەخوێنێت و دواتر بۆ ماوەی سێ ساڵ بۆ خەڵوەتگرتن ڕوو دەکاتە جەزیرە و بۆتان. ئەمجا ئەوێش بەجێ دەهێڵێت و ڕوو دەکاتە ناوچەی نزیک زەڵم و لە گوندی شاران لە هەورامان نزیکی پێنج ساڵ خەڵوەت دەگرێت. سەبر ئیشۆ دواتر دەبێتە قەشەی باڵا لە ناوچەی گەرمیان لە نزیک داقوق و لەوێ دەمێنێتەوە و ناوبانگی بە ناوچەکەدا بڵاو دەبێتەوە. دواتر دەبێتە سەرۆکی هەموو کریستیانەکانی ڕۆژهەڵات. ئەو زاتە کاتێک کە لە ساڵی 604 ی زایینیدا کۆچی دوایی دەکات، شای ساسانی جل و بەرگی تایبەتی بۆ ناردووە، ئەوەش بۆ ئەوەی کە بە پێی ئایینی کریستیان بە مردوویی لە بەری بکرێت و لەسەر وەسیەتی خۆی تەرمەکەی گەڕێنرایەوە بۆ گەرمیان. دواتر رێوڕەسمێکی گەورە بۆ بردنەوەی تەرمەکەی کرا و لە تەکیدا وەزیری خەزێنەی دەوڵەتی ساسانی یەزدین کە دەسەڵاتدارێکی گەورەی دەوڵەتەکە بوو و خۆشی گەرمیانی بوو هەتاوەکو ناشتنی تەرمەکەی یاوەری کردووە. کاریگەری ئاینی کریستیان لەسەر کوردستان کاریگەرییەکی بنەڕەتی بوو، خەڵکێکی زۆر بوون بە کریستیان و و ئاینەکە کەسایەتی جیهانی هێنایە کایەوە. بەڵام ئەبێ بیرمان نەچێت لە ساڵی 312 دا ئیمبراتۆری ڕۆم کۆنستەنتین چووە سەر ئاینی کریستیان و دواتر ئەم ئاینە بوو بە ئاینی فەرمی دەوڵەتی ڕۆم. ئەمە وای کرد وردە وردە ئەم ئاینە ببێت بە بەشێک لە کێشمەکێشم و ململانێی نێوان ڕۆم و ساسانییەکان. هەندێ لە ڕووداوەکانی کوردستانی ئەو سەردەمە ئەو ململانێی تێدا دەردەکەوێت. لە سەدەی چوارەمی زاینیدا ئیتر ئاینی کریستیان بوو بە بەشێک لە کێشمەکێشمی نێوان ڕۆم و ساسانیەکان. ئەوکات زۆربەی شارەکانی کوردستان ئاینی کریستیانی زۆر تێدا بڵاو بوو. ئا لەو سەردەمەدا پاشای هەولێر چیتر بە پاشا ناو نەدەبرا و بە مەرزەبان ناو دەهات. مەرزەبانی ناوچەی هەزەبانێکان ناوی مارقەردا بوو. ئەو بووبوو بە کریستیان و ناوەکەشی لە ئەنجامدا کرابوو بە ئارامی. بوونی ئەو بە کریستیان بوو بوو بە مایەی نیگەرانی ساسانیەکان، بۆیە ئاگاداریان کردەوە کە واز لە ئاینە نوێکەی بهێنێت، بەڵام ئەو وازی نەهێنا، لە ئەنجامدا سوپای ساسانی هێرشیان کردە سەر و لە قەڵایەکدا لە ناوچەی هەولێر کوشتیان. هەرچەندە ئەم کێشەیە بە ڕواڵەت تەنها وەک کێشەیەکی ئاینی دەردەکەوێت، بەڵام ڕاستیەکەی ئەوە بەشێک بووە لە ململانێی نێوان ڕۆم و ساسانیەکان و ئەو ململانێیە لە ئاینەکەدا ڕەنگی دابۆوە. مارقەرداخ بە یەکێک لە شەهیدە گەورەکانی ئاینەکە دادەنرێت و پەرتووکێکی تایبەتی لە سەردەمی دێریندا لەسەر نووسراوە و ئەمڕۆ کراوە بە زمانی ئینگلیزی. پەرتووکەکە وردەکاری زۆری تێدایە کە چۆن سەرەتا مارقەرداخ لە ژێر کاریگەری بانگخوازێکی کریستیاندا ئاینەکەی دەگۆڕێت و ئەو ئاینگۆڕینە چۆن دەبێتە مایەی کێشە بۆی. هەروەها پەرتووکەکە زۆر لایەنی ژیانی کوردستانی سەدەی چوارەمی زاینی لە خۆ دەگرێت. مارقەرداخ لە ناو کریستیانەکانی کوردستاندا بە شەهیدی ئاینەکە لە قەڵەم دەدرێت و ئەمڕۆ کڵێسایەک و خوێندنگەیەکی کریستیانی لە شاری هەولێر بە ناویەوە ناونراوە. ئێمە هەتاوەکو ئێستا زۆر لایەنی ئاینەکە و کەسایەتیەکانی و چۆنیتی بڵاوبوونەوەی و چەندین لایەنی تری ئاینەکەمان باس کرد، بەڵام ئامانجی سەرەکی ئەم بەرنامەیە ئەوە بوو بزانین کریستیانەکانی کوردستان کێن و سەر بە کام ناسنامەی نەتەوەیین. ئامانج لەم بەرنامەیە تێگەیشتنە لە ڕاستی و دروستنی ناسنامەی نەتەوەیی ئەوان و لابردنی لێڵی لەسەر ئەو ناسنامەیە. وەک بینیمان سەرچاوە ئیسلامیەکان زیاتر لە هەزار ساڵ لەمەوبەر ئاماژە بە کوردە کریستیانەکان دەکەن و کورد هەمیشە خەڵکی ڕەسەنی کوردستان بووە و نەهاتۆتە سەر خاکەکە. بەڵام زیاتر لە 4000 ساڵ لەمەوبەر شەپۆلی کۆچی نەتەوە سامیەکان لە بیابانەکانی سووریاوە هاتۆتە ناوچەکە. ئەوانە بە ناوی ئارامی، ئاشووری، کلدانی، ئامری و چەند ناوێکی تر ناویان هاتووە. دواتر زمانی ئارامی بووە بە زمانێکی گرنگی ناوچەکە. واتە زمانەکە زمانێکی بڵاو بووە پێش دەرکەوتنی ئاینی کریستیان. بەو جۆرە کە ئاینی کریستیانیش پەیدا بوو بەو زمانە بڵاو بووەوە. واتە زمانی ئاینەکە زمانی ئارامی بووە نەک خەڵکەکە ئارامی بووبێتن. بوونی پاشماوەی کۆچی نەتەوە سامییەکان لە سەرچاوەکاندا ئاماژەی پێکراوە. بۆ نموونە نزیکی 2500 ساڵ لەمەوبەر کاتێک کە سەرکردەی سوپای یۆنانی زەینەفۆن دێتە کوردستان و دەگاتە ناوچەی هەکاری، لەوێ ئاماژە بە بەشێک لەوان دەکات بە ناوی کلدانی و زەینەفۆن دەڵێت. سەبارەت کلدانییەکان دەڵێن ئەمانە خەڵکی ئازاد و شەڕکەرن. چەکەکانیان بریتی بوو لە قەڵغانێکی درێژ و رمێک. هەروەها لە نزیکی ساڵی 1820 کلۆدیۆس ڕیچ کە دێتە کوردستان، ئەویش ئەوان لە هەمان ناوچەدا دەبینێت و ئاماژەیان پێدەکات و دەڵێت، کێویترین و سەربەخۆترین لە خێڵەکانی جۆڵەمێرگ و هەکاری بریتییە لە خێڵە کلدانییە کریستیانەکان. ئەمانە چوار خێڵن و گوێ بە پاشای هەکاریش نادەن، مەبەستی لە پاشای کوردە، و لە بارێکی تەواو کێویدا دەژین. ئەمانە پەیڕەوی کریستیانی و مەزهەبی نەستۆری دەکەن. پیاوەکانیان زۆر نایابن لە هێز، باڵا و ئازایەتیدا و دەڵێن پەڕینەوە بەناو ئەواندا مەترسی زیاترە وەک بەناو خێڵە موسوڵمانەکاندا. لە ناوچەیەکدا دەژین لە نێوان ئامەد و جۆڵەمێرگدا، لەو ناوەدا تەنها یەک خێڵی موسوڵمان هەیە. ئەمانە بە دەگمەن شتێک دەدەنە پاشای هەکاری، مەگەر کاتێک کە ناوبژیوانیان دەکات و بە جوانی داوایان لێ دەکات، دەنا هەرگیز بە زۆرەملێ ئەوەیان پێ ناکرێت. واتە لە پێش ئایینی کریستیانیدا خەڵکێک هەبوون لە ناوچەی هەکاری بە ناوی کلدانی و دواتریش کە ئایینەکە هاتۆتە ناوچەکە بەهۆی نزیکیانە لە ناوچەی ڕۆمەکان بوون بە کریستیان. لە ڕاستیدا ئەوان دوو ناویان هەبووە، کلدانی کە ناوی نەتەوەکەی و نەستۆری کە ناوی مەزهەبەکەی. زۆربەی جار بە ناوی مەزهەبەکەوە ئەوان ناوبراون. بەڵام هەر ئەوان نەبوون و ئەوان کەمینە بوون لە ئاینەکەدا، بەڵکو بەشێکی بەرچاوی کورد چووبوونە سەر ئاینی کریستیان. ناوی ئاشووری بۆ ئاماژەکردن بە هەندێک لە کریستیانەکان، دیاردەیەکی نوێ و لە سەدەی بیستەمدا ئەوروپییەکان ناوی ئاشووریان بۆ ئەوان دروست کرد. کریستیانە کلدانیەکان بەهۆی زوڵم و زۆری عوسمانیەکانەوە بەشێکی زۆریان لە باکووری کوردستانەوە ڕوویان کردە باشوور و ئەمڕۆ خۆیان بە ئاشووری ناو دەبەن، بەڵام هیچ ڕۆژێک بە ئاشووری ناو نەبراون و ئەوە بەرهەمی هەوڵەکانی سەدەی بیستەمە. یەکەم کەس ئەم باسەی دروست کردووە کابرایەکی ئینگلیز بووە بە ناوی ویگرام. ویگرام لە ساڵی 1910 دا پەرتووکێکی سەبارەت بە کریستیانەکان نووسیوە لە ژێر ناونیشانی، سەرەتایەک بۆ مێژووی کڵێسای ئاشووری تا دوایی، و هیچ مەبەستێکی نەبووە لەو کارەی. ئەو ویستوێتی ناوێک بەکار بهێنێت بۆ ئاماژەکردن بە کریستیانەکانی ڕۆژهەڵات کە سەر لە خوێنەری ئینگلیز تێک نەدات و کارئاسانیان بۆ بکات کە خوێنەری پەرتووکەکەی بوون. بۆیە ئەو سەبارەت هەڵبژاردنی ئەو ناوە دەڵێت. نووسەر بە درێژایی ئەم کتێبە بۆ کڵێسای مەبەست ناوی ئاشووری بەکارهانیوە. هەرچەندە هیچ بەڵگەیەکی مێژوویی نییە بۆ ئەم ناوە، بەڵام ئەو ناوە هەمەجۆرانەی کە بەکارهاتوون لەلایەن نووسەرە جیاوازەکانەوە وەک کریستیانە شەرقییەکان، فارسەکان، سوورییەکان، کلدانییەکان، نەستۆرییەکان، هەموویان لەبەر هۆی هەمەجۆر سەر لە خوێنەری ئینگلیز تێکدەدەن. واتە ویگرام بە ڕوونی دەڵێت ئەو ناوە بەڵگەی مێژوویی لە پشتەوە نییە و تەنها بۆ کارئاسانی ئەوەی کردووە. بەو جۆرە لە دوای سەدەی بیستەمەوە وردە وردە ناوی ئاشووری هێنرا کایەوە و ئەمڕۆ ئەوان سەرڕاوەی کە لە ڕابردوودا بە کلدانی و نەستۆری ناسرابوون، بەڵام ئێستاکە بڕیاریان داوە کە ناویان ئاشووری بێت. وەک بینیمان ناسنامەی ئاشووری ناسنامەیەکی نوێیە و داهێنانی سەدەی بیستەمە، بەڵام ئێمە لە کوردستان لە چەندین شارۆچکە و شاری جیاواز خەڵکی کریستیانمان هەیە، ئەی ئەوانە کێن؟ وەک بە درێژایی ئەم بەرنامەیە نیشان درا، زمانی ئایینەکە زمانی ئارامی بووە، دەنا خەڵکەکە ئەو کات زۆری کورد بووە و زمانی ئاخاوتنی خەڵکەکە کوردی بووە. نموونەی ناوی کەس و شوێن ئەو ڕاستیەی دووپات کردەوە. بەڵام وەک لە نموونەی شارۆچکەی بەتنایەدا بینیمان کە لە ڕابردوودا کوردی ئێزیدی بوون و دواتر کراون بە کریستیان. هەندێک جار لە ناوی هەندێک لە کەسایەتیەکانی ناوچەکەدا ئەو ڕاستیە دەردەکەوێت کە ناوی ئارامی نیشانەی ئەوە نییە کە کەسەکە کورد نەبێت. بۆنمونە کەسێک بە ناوی ئەبو یەعقوب کوڕی مەنسور کوڕی وەسوزان کوڕی مەلک ئیشۆ کوڕی قەحتانی کوردی هەزەبانی هەولێری ناوی هاتووە. ئەم کەسە سەرباسێکی هەولێری بووە کە شارەکەی بەجێهێشتووە و چووەتە ناو سوپاکەی سەڵاحەدینەوە. هەروەکو دەبینرێت ناوە درێژەکە ناوی یەعقوب و مەلیک ئیشۆی بنەچە ئارامی تێدایە. لە هەمان کاتدا بەشەکانی تری ناوەکە کوردبوون و هەولێری بوون و هەزەبانی بوونیشی دەسەلمێنێت. لە ڕاستیدا مەلک ئیشۆ کە ناوێکی ئارامییە مانای پادشا عیسا دەدات. زۆربەی کریستیانەکانی هەموو بەشەکانی کوردستان ئەوان بە بنەچە کوردن. بۆنمونە ئەو کریستیانانەی کە لە باشوور لە شارەکانی وەک کۆیە و هەولێر و شەقلاوەن ئەوانە بە ڕەگەز کوردن و ئایینەکەیان کریستیانە و زمانی ئایینەکە کە ئارامی یا کلدانییە بەو زمانەش قسە دەکەن شانبەشانی کوردی و لە هەندێک ناوچە کوردییەکەیان لەبیر چۆتەوە. ئەمڕۆ لەم بەرنامەیە ئەوەمان بۆ ڕوون بووە کە ئاینی کریستیان یەکێکە لە ئاینە دێرینەکانی سەرخاکی کوردستان و و بێ هیچ گومانێک ئاینێکی کوردیە. لەبەر گرنگی کوردستان لەو سەردەمەدا هەر دوابەدوای لە خاچدانی حەزرەتی عیسا هەندێک لە هاوەڵانی ئەو پێغەمبەرە و شاگردانی ئاینەکە ڕوویان کردۆتە کوردستان بە مەبەستی بڵاوکردنەوەی ئەم ئاینە. دواتر ئاینەکە بە بەشەکانی کوردستاندا بڵاو بۆتەوە و هەندێک لە شارەکانی کوردستان بوون بە ناوەندی گرنگی ئاینی کریستیانی. دواتر خەڵکێکی زۆر لە کورد بوون بە کریستیان و تەنانەت چەند مەزهەبێ لە کوردستانا لە ئاینەکە هاتۆتە کایەوە. بەڵام هەندێک لەوانەی کە کورد بوون و چوونەتە سەر ئاینی کریستیان، زمان و ناسنامەکەشیان لەگەڵیدا بووە بە ئارامی. شارۆچکەی بەتنایە لای موسڵ بە بەڵگەوە ئەو ڕاستییە دەسەلمێنێت. بەرنامەی خۆناسین ئامانجی خۆناسینە. لەبەرئەوە ناسینی کریستیانەکانی سەر خاکی کوردستان بەشێکە لە پرۆسەی خۆناسین. تا بەرنامەی تر خواتان لەگەڵ.